لە یوم الآخر گەیشتینە چی؟ گەیشتینە ئیمان هەبوون بە ڕۆژی ئاخیرەت و هاتین هەتا گەیشتینە پردی سڕاط. لە پردی سڕاط ڕاوەستاین، ئەوڕۆ تەکمیلی دەکەین بزانین ماذا بعد الصراط. لە پاش پردی سڕاط، سەری پردی سڕاط کوێیە؟ بەرەو بەهەشتە یان بەرەو جەهەنەمە؟ بەرەو بەهەشتی خوای گەورەیە. ئەوانەی نەجات دەبن، وَإِن مِّنکُمْ إِلَّا وَارِدُهَا کانَ عَلَىٰ رَبِّکَ حَتْمًا مَّقْضِیًّا، کەسێک نییە بەسەر پردی سڕاتدا نەڕوا. صیفەتی مروری ئیماندار صفە مرور المؤمنین علی الصراط، چۆن بەسەر ئەو سڕاتەدا دەڕۆن ئەو خەڵکە؟ الصراط پردی سڕات جسرێکە دقیق للغایە، چەندی بڵێی زۆر زۆر حەساسە وە زۆر زۆر تەنکە وە زۆر زۆر باریکە لا یستطیع الکفار المرور علیه کافر گەلەک زۆرن ناتوانن بەسەردا بڕۆن چونکە خۆ کافر یەک و دوو ملیار و ئەوانە نینە بە کەلکی ئەوانە نایە بەسەردا بڕۆن ئەوەی کە لالیبی پێون یان قولپەی پێون قولپەی ئەو قولپانە ئەو قولابانە لێ ناگەڕن کافر بڕۆن هەرچی کافرە لەوێ دەکەویتە خوارێ ویسقطون فی النار دەکەونە ناو ئاگری سبحان الله خوا پەنامان دێ ڕەبی چونکە بەسەر جەهەنەمێدا دەڕوا. والمسلمون ئەمما ئیماندارەکان یعبرون الصراط حسب اعمالهم سورعەتی مرور سورعەتی ڕۆیشتنیان بەسەر پردی سیڕاتی موسڵمانان بە گوێرەی عەمەلەکانیانە. هەر کەسێکت بینی لە دونیا بەرەو نوێژی جەماعەتی غار دەدا، هەر کەسێکت بینی لە بۆ ئیشی خێر غاری دەدا، وسارعوا الی مغفرة من ربکم تەتبیق دەکرد، ئەو فاستبقوا الخیرات مسابەقەیان دەکرد، خۆی و خێزانی بزانی کێ زیاتر سەلاوات لێ دەدا، خۆی و براکەی بزانی کێ زیاتر قورئانی لەبەرە، خۆی و خوشکەکەی بزانی کێ زیاتر عیبادەتی خوای گەورە دەکا، خۆی و جیرانەکەی، خۆی و ڕەفیقەکەی و خۆی و براکەی و خۆی و موسڵمانان دیکە، فمنهم المسرع ومنهم المبطئ، ئینجا هەندێکیان لەسەرەخۆنە هەندێکیان سەریعا قسم کالطرف یان طرفة العین. هەندەک وەک چاو تروکان بەسەریدا تێدەپەڕن یاڕەبی خوایە لەوانە بین بخاتی عەزەمەت و گەورەی خۆت و هەندێکیان کەلەمح البرق و ئەو الریح هەندێکیان وەکو بای دەڕۆن هەندێکیان وەکو هەورە تریشقەن هەندێکیان کەمڕ الطیر هەندێکیان وەکو ڕۆیشتنی طەیرانن وەکو تەیر و توار دەڕۆن ومنهم یزحف زحفا ئیوا هەیە دەکەویتە خوارێ لەسەر زگی دەڕوا دەی خوایە هەر دەستی تو دەکەویتە خوارێ هەر دەستی تو دەکەویتە خوارێ جا دێ بکەویتە ناو جەهەنەمێ پێوە دەبی و خۆی دەکات و دەی دەی بە ئیزنی خوای گەورە هەتا ئەویش نەجات دەبی سبحان اللە یا ربی خوایە نەجاتمان دەی بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت ثم ينجي الله الذين اتقوا ئینسانە متەقیەکان ئینسانە تەقوادارەکان نەجاتیان دەبی سبحان اللە دەچنە ئەو بەری ئۆخەی کە دەڵێن ئۆخەی خۆ نەجاتن بوو لێرە ئەوە گەورەترین نەجات بوونە ئەوە فەوزی عەزیمە، ثم ینجی الذین اتقوا ثم ینجی اللە الذین اتقوا ویذر الظالمین فیها جثیا، زالمەکان، کافرەکان، مونافقەکان، ئیستیعمار، ئیستیشراق، تەبشیریەکان، هەر هەموویان دەمێننەوە و هیچیان نەجاتیان نابێ خوا پەنامان دا ڕەبی شتێک ماوە نەجاتت بوو لە ئاگر لە پردی سیڕاط ئیمامی سیوطی ئەفەرموێ. القنطرە طرف الصراط التی یلی الجنە قەنتەرە شتێک هەیە پێی دەڵێن قەنتەرە قەنتەرە چییە؟ قەنتەرە جسرێکی گچکۆکەیە لە ئاخیری پردی سیڕاتێ لەوێ خەڵکی سجن دەکەن دەن ڕاوەست وەرن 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 شتێک ماوە چیمان ماوە گەردەن ئازایی خەڵکی مایە سبحان اللە هەموو شتی تەواو بۆ گەردەن ئازایی مایە تەزبیحەکی لێ ستاندیا شەقەکی لێدایە قسەکی پێ گۆتیا تەعلیقەکی لێدایە لەوێ ناڕۆی هەتا هەموو گەردەن یەکدی ئازا نەکەن کێ دەزانی لەبەر چ؟ لەبەر ئەوەی هیچ کەسێک نابی داخیلی بەهەشت بی یەک شت و عاجزی لە دڵی مابی وجعلنا ما فی قلوبهم من غل اخوانا علی سرر متقابلین بۆ ئەوەی ئەگەر اذا مررت علی الصراط نابی یەک شت بمینی چونکو تو مهیئ ئەبی لە بۆ بەهەشتی خوای رب العالمین وردە وردە دەڕۆی فیقتص لبعضهم یعنی علی القنطرە قصاص جێی تۆڵە لێکردنەوەیە من بعض من بعض المظالم لبعضهم من بعض مظالم كانت بينهم في الدنيا مظالم شتەکی لێستان کلێسەکی لێستان دێت تۆ مۆبایلەکەی دەستکاری کرد شتە ئێ ئەوانە نابێ بەبێ بەبێ پرس شتی هیچ کەسێکی دەستکاری کەی هەر شتێک دەستکاری کرد لە قیامەت حسابت لە بۆ دەکرێ حتى إذا هذبوا ونقوا حتى خاوین دەبنەوە ئەوجا دەڵێن أذن لهم في دخول الجنة رواه البخاري ئەوجا لێیان دەگەڕێن یاڵە با بچن ناو بەهەشتی اللە چی مایە لەوێ کە لەوێ خەڵاس بووی لە پردی سیڕات خەڵاس بوون خەڵک دەچتە سەر حەوزێ سبحان اللە حەوز چییە؟ هەر پێغەمبەرێک و حەوزێکی هەیە. هەر پێغەمبەرێک حەوضێکی هەیە، انا اعطیناک الکوثر، حەوضی مسیرە شهر، پێغەمبەر فەرمووی صلی اللە علیە وسلم هەر پێغەمبەرێک و حەوزێکی هەیە ئوممەتەکەی لەسەر کۆ دەبیتەوە هەموویان بە ناو و بە نیشان دەیان ناسن هەر کەس دەورەی لە پێغەمبەری خۆدا ویوم ندعو کل اناس بامامهم یلتفون حول امامهم یلتفون حول انبیائهم. و ئەمە ئوممەتی چێینە؟ ئوممەتی فەخری کائیناتین صلی اللە علیه وسلم. کوا حەوزی پێغەمبەری صلی اللە علیه وسلم لە هەر هەموویان گەورەترە. پەرداغەکانی ئەوەندە جوانن بەقەد ئەستێرەی ئاسمانن ئەوەندە زۆرن بەشی هەموو خەڵکی دەکا. ئەو خەڵکە لەوێ دەبێتە ئیزدیحامێک خەڵک لەسەر پردی سڕات لەسەر کە خەڵاس بووە لەسەر حەوزێ دەیانەوێ بچن پێغەمبەری بین صلی اللە علیه وسلم. مینبەرێکیان لۆ پێغەمبەری دانا صلی اللە علیه وسلم لەناو ئاوێ. لەسەر حەوزەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەچتە سەر مینبەرێ ئەفەرمێ پێغەمبەر علیه الصلاة والسلام مسافة مەسافەی حەوزەی چەندە ما بین المدینە وصنعاء لە بین یەمەن و مەدینە چەند زۆرە ئەوەندەیە حەوزەکە ئەوەندە گەورەیە سبحان الله لە حەدیثی بوخاریدا هاتە فەرمێ ئینی فەرەتکم ئینی فەرەت پێش هەمووان پێغەمبەر دەچی صلی الله علیه وسلم انی فرطکم انی شهیدکم ئەمن لەسەر ئەنگۆ شاهیدم ئەمن وە پێشتان دەکەوم پێغەمبەر صلی اللە علیە وسلم لانظر الی حوضی الان پێغەمبەر صلی اللە علیە وسلم کە نوێژی لەسەر کە نوێژی لەسەر شەهیدەکانی غەزای ئوحود کرد عالم گەلەک عاجز بوو پێغەمبەر صلی اللە علیە وسلم هەستا چۆ سەر مینبەرێ فەرمووی خوای گەورە ئەو حەوزەی لە بۆ من دانا تەماشای خوای گەورە چ مژجینیەکی دایێ یەکسەر شەهیدەکانی خوان لێ بکرد فەرمووی ئەوە ئێستا ئەمن حەوزەکەی خۆم لێ دیارە پێغەمبەر صلی اللە علیە وسلم رب العالمین پەردەی لەسەر لادا بەهەشتی پێ پیشان دا یعنی حەوزی پێغەمبەری صلی اللە علیه وسلم حەوزی کەوسەری پێشانی پێغەمبەر دا علیه الصلوة والسلام فەرمووی منبری علی الحوض ئەوەش فی البخاری. جا برایانی بەڕێز دەرێن دەبێتە ئیزدیحامێک ئاخیر لیقائی موسڵمانانە لەوێ درێ هەموو خەڵک یەکدی بینیتەوە ئومەتی محەممەد صلی اللە علیه وسلم پێشی داخلی بەهەشتێ بن قەت یەکەکی لە ئومەتی پێغەمبەری نابینی صلی اللە علیه وسلم ئەهلی بەهەشتێ بی لەوێ خڕ نەببیتەوە سبحان اللە اللە یەعنی نەک وەکی ڤیستیڤاڵەکی نەک وەکی حەفلەیەکی گەورە نەک وەکو خۆشیەک هێشتا خۆیان حازر کردێ بەرەو بەهەشت بڕۆن لە پردی سڕاتش نەجاتیان بووە کەس غل و غەشی لە دڵی نەمایە عالم هەموو هاتیە تێنیە زۆر زۆر تێنیە چاوەڕێی ئاوێکی سازگاری خۆش ئەکەن پێغەمبەرش قسەیان لۆ بکە صلی الله علیه وسلم سبحان اللە پێغەمبەر فەرمی صلی اللە علیه وسلم کو شوان و گاوان چێڵ و بزن و فلان و شتی خۆیان ئەناسنەوە لە ماڵێ کابان شتی خۆی ئەناسیتەوە تەشبیه نەبێ ئەفەرمێ یەک یەکە ئومەتی خۆ ئەناسمەوە بە ناو بە نیشانەوە سبحان اللە ناوەکەشیان دەزانی پێغەمبەر صلی اللە علیه وسلم خوای گەورە هەمووی لەو خەزن کردیە ئەفەرمێ کیف یعرف الانبیاء اممهم قال رسول الله صلی الله علیه وسلم فتردون علی بە پێشە من دادێن معا جەماعەت جەماعەت دێن دوو برادەر دێن سێ کەس دێن پێنج دێن ئەو عەشیرەتێ دێن یەکدی دەبینەوە باوەش لێکدی وەردێن دڵن ئۆخەی خەلاس جارێش کەمە نامرینەوە ئێستا چاوەڕێنە بەرەو بەهەشتێ بڕۆین یعنی برانی خۆشەویست پۆرز مەوقفێکی ئەوەندە خۆشە ڕاوەستن لەسەر حەوزێ هێشتاش نەچوینە باشتێ هەمووش مسۆگەرن دەستنە باشتێ قەت یەک نییە مسۆگەر نەبی لەوێ نەستە باشتێ چونکە هیچیان لەسەر نەما سبحان الله چاوەڕێنە بۆ کۆتاجار پێغەمبەری ببینن صلی اللە علیە وسلم پێش ئەوەی داخلی بەهەشتێ بن بۆ کۆتاجار ئەو خەڵکە هەموو یەکتری ببینیتەوە اللە ئەفەرموێ اشتاتا فاعرفکم بسیماکم واسمائکم هەموو دەموچاوتان دەناسم لەبەرەوەی لەبەر دەست نوێژی دیارن کما یعرف الرجل الغریبە من الابل فی ابله رواه ابو یعلی فی مسنده وهو حدیث صحیح. هەندەک دێن هێشتا لەسەر پردە سراتی خۆ داوێن یەڵە بگەینە سەر حەوزی کەوسەرێ یەکسەر هەلەوێ دیان جۆم دەدەن بگەڕێنەوە دەی بڕۆن ئەنگۆ نایەن ئەنگۆ بدعەتی بووینە ئەنگۆ خوڕافچی بووینە ئەنگۆ لە پاش ڕێی پێغەمبەری صلی الله علیه وسلم ڕێیەکی دیکەتان پەیدا کردبوو خەڵک لە جیاتی بەرەو مزگەوتێ بێن خەڵکتان بەرەو شوێنی پیس دەبرد بەرەو شوێنە خراپەکانتان دەبرد بە خۆتان دەگوت موسڵمان پێغەمبەر هاوارەکە صلی الله علیه وسلم فەرمی انهم اصحابی ئەوە ئەصحابی منن برای منن ئەفەرمنەوە منافق بوون یا رسول الله صلی الله علیه وسلم. هەبووە سبحان اللە لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە دەورەی پێغەمبەری بووە صلی اللە علیە وسلم بەس لەوێوە دیار دەکەوی کە مونافق بووە تاک تاکە وەلەو لە ئاخیری پێغەمبەر صلی اللە علیە وسلم ناوەکانی لێ بۆ ئاشکرا بوون ئەفەرمێ قەدەریەکان ئەوانەی دەڵێن هیچ بە قەزا و قەدەر نیە درۆی مورجیئەکان ئەوانەی دەڵێن نا ئەم نەچم گوناحێکم خوا بەمنی کردێ مادەم خوا بەمنی کردێ هیچ گوناحم نیە ئەفەرمێ ئەوانەی یەکیان نێزیکی پێغەمبەری نابن صلی اللە علیە وسلم یەکیان نایەتە سەر حەوزی کەوسەرێ بەو تێنوەتی دەمینەوە دەبێ بگەڕێنەوە لەسەر پردی سیڕاتێ و دەبێ بکەونە جەهەنەمێ خوا پەنامان دێ یا ڕەبی. ئەفەرموێ، اعوان الظلمە، ئەوانەی برادەری زاڵمەکان بوون، ئەوانەی دیفاعیان لە زاڵمەکان دەکرد، خوا پەنامان دێ ڕەبی، ولیس بوارد علی الحوض، ئەفەرموێ، ئیمامی ئەحمەد ڕیوایەت کردیە فەرمی ئەوانە نێزیک ناگەنە سەر حەوض. خۆشەویستان بعد الفتح ماذا بعد الحوض، لەپاش لەپاش حەوزی چ هەیە؟ چاوەڕێ چ دەکەن؟ فتح الجنە. پێغەمبەر صلی اللە علیە وسلم عەلەمێکی هەڵدەگری پێی دەڵێن عەلەمی لواء الحمد. خەڵک وەگەر پێغەمبەری دەکەوی صلی اللە علیه وسلم. بەڕێزانم لەگەر پێغەمبەری دەڕۆن صلی اللە علیە وسلم بچن دەرگای بەهەشتیان لێ بیتەوە. اللە ئەو مەلایکەتانە حازرن تەرحیبیان بکەن. کەسێکی دیکەش حازرە خزمین گۆیە نێزیکین گۆیە بەڵام نازانن چێە. ئێستا پێتان دەڵێم. پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم پێغەمبەر دەست بە شەفاعەتێکە یا ربی خوایە بەهەشتێ بکەیەوە یا ربی خوایە دەرگەی بەهەشت بکەیەوە خوایە ئومەتی من خوایە جەم پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوجە دوعا لەو کە لەوانە کە کە هێشتا نەهاتینە لەسەر پردی سراتێ نەجاتیان نەبووە لە ئومەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەست بە شەفاعەتێکە لەوەی تەواو بی ئومەتەکە تەواو بی هەتا بڕۆن بەرەو بەرەو بەهەشتی خوای رب العالمین کاتێک دەڕۆن وردە وردە دەچن بەرەو بەهەشتی خوای رب العالمین دەڕۆن کێ دەبێ دەرکەی بکاتەوە؟ پێغەمبەر ئەفەرموێ صلی اللە علیە وسلم خوای گەورە خازینی بەهەشتی تێگەیاندی مالیک خازینی بەهەشتی تێگەیاندی حتی دەرگە لە بۆ محمد المصطفی نەکەتەوە صلی اللە علیە وسلم دەرگە لۆ هیچ بەشەرێکی ناکرێتەوە لەو نە لە ئەوەل و نە لە ئاخر سبحان الله. اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد. يلا سي صلواتي لسيدنا. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. لە دەرگەی بەهەشت دەدا خازین دەڵێ من أنت؟ الرسول صلى الله عليه وسلم يدق باب الجنة ويقال من أنت؟ فأقول محمد. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمی دەڵێ ئەمن کێمە؟ محمد المصطفى صلى الله عليه وسلم گەورەی هەموو کائینات. ئەفەرمێ پێی دەڵێ مەرحەبەن بمحمد بک امرت بەخێر بێی ئەی محمد ئەمرم پێکراوە دەرگەی لۆ بۆت بکەمەوە اللهم صل علی سیدنا محمد بەڕاستی شانازیە ئومەتی ئەو پێغەمبەرەی بی بەڕاستی شانازیە سوننەتی ئەو پێغەمبەرەی جێبەجێ کەی بەڕاستی شانازیە خۆشەویستی ئەو پێغەمبەرەی بی صلی اللە علیە وسلم بەڕاستی شانازیە لە خەوندا بیبینی بەڕاستی شانازیە هەتا ئەمری شانازی پێوە بکەی اللهم صل علی محمد وعلی آل محمد ئەفەرمێ ئەو خەڵکە هەموو ڕاوەستا چاوەڕێ دەرگای بەهەشت دەکەن کە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەزانن پێش پێغەمبەری مە صلی اللە علیە وسلم یەکەم کەس کە جلکی بدرێتێ پێ داخلی بەهەشت بی کێیە؟ حەزرەتی ئیبراهیمە سبحان اللە اول من یکسوه اللە ابراهیم الخلیل رواه البخاری یەکەم کەس جلکێکی لەبەر دەکرد لۆی پێ داخلی بەهەشتێ بی خۆ بەو جلکانە ناچینە بەهەشتێ خۆ بەو بەس بێسەروبەرەی ناڕۆین دەبێت جلکێکی ئەهلی بەهەشتمان لەبەر لەبەرەی بەهەشت ئەوەندە خاوێنە ئەوەندە پاکە دەبێ پاکەکان بچن اللهم اجعلنا من التوابین واجعلنا من المتطهرین خوا لە تۆبەکاران و پاکەکانمان دابنی یا رب العالمین ئەفەرمێ دووەمین ثم سید ولد آدم دووەمین محمد المصطفى صلى الله عليه وسلم ئەفەرمێ حلەکی خضراء عەبایەکی کەسک لەگەر لەبەر پێغەمبەری دەکەن صلی الله علیه وسلم لە لە کن ابن حبان و لە ئیمام لە کن ئیمامی حاکم هاتیە بە موافقی ئیمامی ذهبی حەدیثەکە صحیحە دوای ئینجا موسڵمانان حەسەب عەمەل و شتی خۆیان حەسەب کردەوەی خۆیان جلکی جوانیان لەبەر دەکەن هەتا لە دنیایە خۆت ملکەچ کردبی حتی یعنی گە جلکی زۆر جوانت لەبەر خاتری خوای دەبەنە کردبی دە جلکێکی جوانترت لەبەر دەکەن ئەوانەی زۆر تەعزیان کردبی لەبەر خاتری خوای چوبن چوونە سەر قەبران دەگە خەرچی ئەوانە بە زۆری جلکی جوانیان لەبەر دەکرێت پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم یاڵا هەیکەلیان چەند لێ دێت؟ هەیکەلی بەشەرەکان وەختی دەچنە ناو بەهەشتێ جسمیان علی صورة آدم ستون ذراعا 60 ذراعی درێژ دەبن ئەو بەشەران هەموو نزیکەی 25 هەتا 30 مەتری بەژن بڵند دەبی و جوانە بی و لە عومری 33 ساری وردە وردە بەرەو بەهەشتی خوای گەورە دەڕوا لە پێش دەرگەی بەهەشتی ڕادەوەستن کان دوو کانی لێنە یان دوو ڕووباری لێنە خەڵک ئاوی لێ دەخواتەوە هەرچی هەرچی ناخۆشی و پیسایی و دوولەڕوت هەرچی لە ناو زگی ئینسانی هەیە هەر هەمووی خاوێن دەبێت و یەک شت لە هەناوی ئینسان نامین تەواو کە داخلی باشتر دەبی ئەبەدەن پیساییەک بەو ئینسانەی وەنیە یا ڕەبی خوایە بە قسمەتمان کە بەبێ عەزابی بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت. ئەنجا دەچێ ژۆرێ بیناکانی بەهەشت دەبینی اللە ئەو بینانە لبنة من ذهب ولبنة من فضة یعنی بینە پێش چاوی خۆت ئەو ئەو قولیچکانە هەمووی زێڕ بیەوها هاوبڕیشی هەموو زێ هەموو زێڕ و زیو بی دەبی چ شون شەوقێکی بدە چ بریقەکی بدە ئەدی کێ دەزانی کە خوای گەورە فەرمی حور مقصورات فی الخیام ئەو خیمانەی کەوا ئەو خێمانەی خوای گەورە باس دەکە مادەم ئەو قەسرە خۆشانە هەنە خیوەت یعنی چ باشە خێمەت چیە خێمە خێمەت لۆ چیە کێ دەزانی ابن القیم جەوزی ڕەحمەتی خوای لێ بی ئەفەرمێ خێمەکان لە لێوی ڕووبارەکانن لە دەو بەحرەکانن بەحرەکانی بەهەشت ئەو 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 ڕووبارانەی لەسەر شبهی بەحرن لەسەر لێوەکانی لە جیاتی خانی لەسەر لێوی ڕووباری زۆر جوانە خێمەی لێ هەڵدرابی حۆریەکان لەوێ چاوەڕێی ئیماندارەکان ئەکەن لەوێ بەخۆ بە حۆریەکان دەچن ناو خێمەکان جا خێمەکان مد البصر بڵندن و حۆریەک کاتێک لە خێمەیەکی دێتە دەرێ دەستە خێمەیەکی دیکە وەکو ئەوی وابێ لە شەودا لە تاریکەی شەو ڕۆژ هەڵبێ و ئینجا ڕۆژ جارێکی دیکە کز ببێتەوە و ئاوا ببێ. بەڕێزانم پێغەمبەر فەرمێ صلی اللە علیه وسلم. پاش ئەوەی ئەوانەی بێ حیساب و بەبێ عەزاب چوینە بەهەشتی 70,000 کەسە کە ئەویش حەفتا هەزاری کە هەر هەزاری حەفتا هەزاری لەگەر خۆ بردی ئەوانەنا کەوا پشتیان بە خوای گەورە بەستێ تەوەکولیان لەسەر خوای گەورەیە ڕزقی خۆیان لە خوا حیسابەکەن تەنها حیساب لە بۆ خوای گەورە دەکەن جل جلال نوشتەی ناکەن ناسنەکەن سحربازان ناسنەکەن شێخ و مشایخان ناسنەکەن کەس تەنها پشتی خۆ بە خوای گەورە بەستن حتا ئەگەر نوشتی دروستش بی دوعا دروستیش بی پشتی خۆ بە خوای گەورە دەبەستن. فەقیری وا هەیە هەن لە چاوزارا دەترسێ هەندی حیسابی لۆ چاوزارێک هەندی حیساب لۆ خوای گەورە ناکا ماڵوێرانۆ ما چاوزار چیە بەرامبەر خوای گەورە دەپشتێ بە خوای بەسە چاوزار چیە ئەوە بەدەستی خوای گەورەیە ڕاستە العین حق اما اول حساب دەبێ لۆ خوای بکەی بڵێ ما شاء الله بسم الله ما شاء الله تبارك الله پشت بە خوای بەستە جل جلال قل اعوذ برب الناس بخوێنە قل اعوذ برب الفلق بخوێنە ئەوانە بێ حساب و عذاب بچنە بەهەشت یا ربی خوا لەوانەمان حساب کەی بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت ئەوانە زووترش دێن لەسەر پردی صراط. دووەم، دخول الفقراء قبل الاغنیاء، هەزاران ساڵ فەقیر پێشی دەوڵەمەندا دەچنە بەهەشتێ سبحان اللە. پێغەمبەر فەرمی صلی اللە علیه و سلم اطلعت علی الجنە، تەماشایەکی بەهەشتم کرد، فرأیت ان اکثرها الفقراء، دیتم زۆربەی ئەهلی بەهەشتێ فەقیر بوون. زۆربەی ئەهلی بەهەشتێ هەمووی فەقیر فەقار ئەوی لەو دنیای دەی گوشکور الحمدللە داتۆمارێ چی هەبا دەیخوارد چی هەبا لەبەری دەکرد چی هەبا دەچۆ دوکانی خۆی دەچۆ جێی خۆی دەچۆ دەگەڕان دەسوڕا لە عیبادەتی خۆی یەک دەقیقەش غافل نابوو ها زۆر دەیانگوت الحمدللە ئەفەرمێ ئەوانەی کە اول من یدعی الی الجنە الحمادون ئەوەل کەس گاز بکرێن لۆ بەهەشتێ ئەوانە کە زۆر دەیانگۆ الحمدللە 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 فەقیر بوون ڕازی بوون نەک تەماعی بکەی خۆ توشی حەرامی بکەی خۆ توشی مونافەسەی بازاڕی بکەی خۆ توشی غەدر لە خەڵکی کردنێ بکەی خۆ توشی زەڕبە لە خەڵکی دانێ بکەی بەس لە پێناو چ هەتا لە دنیای دەوڵەمەند بی کوڕە حەمدی خوای بکە چەند هەیە ئیشی خۆت بکە لە منافەسەی گەڕێ لە دنیای گەڕێ لە دەوڵەمەند بوونی گەڕێ ئەگەر خوا بڕیاری دابی دەوڵەمەند بێک لەحزە دەوڵەمەندت دەکا ئەگەر نە خۆت بکوژی خۆت پارچە پارچەکەی لە ڕێگا دەمری هیچت پێ ناکرێ کەواتە الذین یحمدون اللە فی السراء والضراء لە خۆشی و نەخۆشی هەر دەرێن شوکر الحمدللە خودایە گیان. صفة دخول المؤمنین الجنە صفەتی ئیمانداران وەختی دەچنە ناو بەهەشتێ جماعات وجماع جماعة جماعة اللە ئیماندار کو لە دنیای برادەرن مجموعە مجموعەنە جەماعەت جەماعەتن لۆ خوای پێکەوە جەماعەتێک دێنە مزگەوتی ئەو جەماعەتە بێکەوە ئەو مزگەوتە بێکەوە ئەڕۆن یاڵڵا جەماعەت لەگەر ئیمامەکەی خۆمان با بڕۆین بە ئیزنی خوای گەورە وردە وردە دەڕۆن دەلیلت چیە مامۆستا دەلیلت چیە؟ ئەوە چەند خۆشە یانی تو کە لە مەتاڕان جەماعەت دێنەوە لە حەج و عومڕە و لە سەفەری گەورە گەورە یەڵە کا جانتای من بینە و کاچیت هاتیتە پێشوازی ئەوە نییە یەک شتت نییە هیچت پێ نییە خاوێن و باوێن جلکێکی خاوێنە لەبەر کردی چاوەڕێ دەرگەی بەهەشت بکرێتەوە هەموو شتێک چاوەڕێتەوە ژن منداڵی خزمەتکار ئەوەی کە لەوێیە لە حەوز و لە ئاو و لە خواردن و ئیلا قیلە سەلامەن سەلام هەموو چاوەڕێتەوە بەس مایە دەرگە بکرێتەوە جەماعەت جەماعەت خۆیان حازر کردیە دەی خوای گەورە لە سورەتی زومەڕ فەرمێت بسم الله الرحمن الرحیم وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا وێک دەکەون جەماعەت جەماعەت بەیەک دەکەون جەما وردە وردە دەڕۆن بەرەو بەهەشتی خوای رب العالمین دیارە مەسافەکە هەیە لە بەینی ئەو حەوزەی هەتاوەکو دەچنە حەوزی کەوسەر هەتا دەچنە بەهەشتێ جا بەیەکەوە دەکەون ئەو هەموو قەرەباڵغیە علی صورة پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی یەکەم جەماعەت دێن چیها ئەستێرە لە هەر هەموویان گەشترە وەکو ڕۆژ وەکو مانگ وردە وردە عەمەلت چەند زۆرتر بن گەشتر و جوانتری. یاڕەبی خوا لەوانە بین کە وجوه یومئذ مسفرە ضاحکە مستبشرە دەمیان لێک بۆتەوە ددانیان هاتە دەرێ بەس پێ دەکەن بەس غار دەدەن و پێ دەکەن سبحان اللە لەبەرەی بەرەو بەهەشتی خوای گەورە دەڕۆن بەرەو سەلام دەڕۆن بەرەو ئەمان دەڕۆن مردنی لێ نییە سەرمای لێ نییە ناخۆشی لێ نییە حیزب حیزبێنی لێ نییە فەقیری لێ نییە زوڵمی لێ نییە لا ظلم اليوم کەس زوڵمی لێ نەکرا عەمەلی خۆت وەرگرتووە خوا عەفوی کردی دەچیە میوانداری خوای گەورە بە ئەبەدی لەوێ دەمینیەوە هیچ نەخۆش نابی هیچ دەرمانی نابینی هیچ شتێکی نابینی کە ناخۆش بی خوایە بە قسمەتمان کەی بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت یشربون من عینین جاریتین فیذهب بما فی بطونهم من اذی وباس ئەوەمان باس کرد ئەوجا نضرة النعیم نضرة النعیم لە حەدیثێک قسەی لەسەر هەیە ئیمامی طبری ڕیوایەت کردی ئەفەرمێ فلن تتغیر ابصارهم تغییرا بعدها ابدا نضرة النعیمیان بەسەر چاودا دەکەن دەموچاویان ئەوەندە جوان دەبی ئەوەندە جوان دەبی ئەوەندە جوان دەبی هەرچی شتە لەو دنیای لەو بەهەشتەی دەموچاویان ناگۆڕی یەک طەبەقەی سپی جوانی خاوینی شوشەیی دەموچاو دەبیتێ نە لۆچ نە گرێ و گرێ و نزام چ، نە ددان کەوتن، نە نزام چ، نە ناڕێکی، نە کەوتنە خوار، نە شتەک شوختی لێ دەکا، ئەبەدەن دەموچاوێکی ساف خاوین، ئەوە پێ دەڵێن نضرة النعیم، چیان پێ دەڵێن مەلائیکەت، مەلائیکەت لە دەرکەی ڕاوەستاینە، حەتتا قوەتیان هەیە دەڵێن وەرن. دەرگان لۆ دەکەن دەڵێن سلام علیکم طبتم فادخلوها خالدین یاخوا سەلامی خواتان لێبی پیرۆزشتان بی لێرەش دەمینێنەوە تازە چوونەتە دەرتان نیە سبحان اللە ئەوجا ئەفەرموێ هەر هەش دەرگاکانی بەهەشت بانگی خەڵکی دە هەندێک ئەوەی کە بە زۆر بە ڕۆژی بە ڕێیان بانگی دەکا ئەوەی مجاهد بووە دەرگەی مجاهدان بانگی دەکا هەر دەرگەکش لێ دەچێ ژۆرێ زۆر ڕێی لێ دەبنەوە. ئەتوو ناتەوێ هەر دەرگایەکی بەهەشتێ بچی منداڵە جوانەکەی تو لەوێ ڕاوەستابی چاوەڕێ توی بکا هەر دەرگای بتەوێ دەستت دەگری وەرە بابە وەرە دایە گیان وەرە ئەمن چاوەڕێی تۆمە سبحان اللە هیچ سەحابەک نەبووە منداڵی هەبی حەزی حەزی نەکردبی منداڵی بە نابالیغی و بچکۆکەی نەمری حەزیان دەکرد منداڵیان بە نابالیغی بمری لەبەر ئەو ڕۆژەی لۆی چاوەڕێیان بکە و منداڵەکانیان چاوەڕێ بکەن یاڕەبی خوایە ئەولادەکانمان صالح بکەی ئەوەی ئەولادی نیە و لێرە دانیشتە خوایە بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت اللهم لا تجعله فردا وانت خیر الوارثین بە تەنیا بە جینێڵی خودایە کوڕیان بدەیە کچیان بدەیە خوایە گیان و بە تەنیان بە جێنێری بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت هەتا پێغەمبەر فەرمی صلی الله علیه و سلم لە حەدیثێک کە ابن ماجە و صححه الالبانی فەرمی حتی ئەو منداڵانەی سقوطیان کرد یانی لەبار چووینە منداڵی لەبار چوویش خوای گەورە لەویان گەورە دەکات و دەکاتە منداڵ و دەیناسنەوە پێشوازی لە دایک و باوکیان دەکا اللە اکبر هیچ لەکن خوای گەورە بەلاش ناچی هیچ عاجزیەک هیچ خەمەک هیچ ماندیبوونێک بەس الحمدللە لە دووبی بەس ئینسان ڕازی بی بە خوای خۆی كل واحد يعرف قصره الله اکبر یاڵا با بچینە ناو بەهەشت بزانین بەهەشت چیە ادخلوها بسلام آمنین هەموو ئەمینن هیچ خەتۆڕەتێکی تێدا نیە دوژمن نەما تۆپ و تەیارە نەما هیچ نەما دەی داخلی باشتە بی کێ بە ماڵی خۆی دەزانێت کێ ماڵمان پێ پیشان دا خوای گەورە لە قورئانێ فەرمێ ويدخلهم الجنة عرفها لهم سورة محمد صلى الله عليه وسلم ئەفەرمێ خوای گەورە کە داخلی بەهەشتیان دەکا ئەفەرمێ والذی نفسی بیده سوێند بەو زاتەی کەمە کە ڕوحی محمدی بەدەستە صلى الله عليه وسلم ئەوەندە جوان بە ماڵی خۆتان دەزانن بە قەسری خۆتان دەزانن لە بەهەشتێ لە دنیای ئەوەندە جوان لە مەحەلەی و ماڵی خۆت ناکەویە سبحان اللە اللە لە memory ئەزەلی هەمووی خەزن کردی خوای گەورە جل جلاله خەزینەی بەهەشت دەرێ سلام علیکم طبتم فادخلوها خالدون ثم یلقاهم ولدان ئا دوایە کێ چاوەڕیانە کە لە پاش منداڵەکان کە دەچنە ژۆرێ خزمەتکاری بەهەشتێ منداڵە کافرەکان دەبنە خزمەتکاری ئینسانی ئەهلی بەهەشتێ ئەو خزمەتکارانە کو لە دنیای ئێکەک بچی باب لە سەفەرێ بگەڕێتەوە شتی هینابی لە بۆ منداڵەکان منداڵ هەموو دەرن دەرێن بابە ئەو بابە هاتە دەورێ لێ دەن لە دەورێ دادەنیشن ئەو غیلمانانە ئەو خزمەتکارانەی بەهەشتێ خۆ پێویست بە هیچ خزمەتکاریش نیە بەس لە بۆ سێبوری و لە بۆ خۆشی و ئاوەدانی ئەو هەموو منداڵە جوانە دێن هەموویان لە دەوری ئینسانی خڕ دەبن سبحان اللە دەڵێن وەرە یاخوا بەخێر بێ وەتو هاتی جا دەچن مژدەی دەدەنە دایکەکان، مژدەی دەدەنە حۆریەکان، مژدەی دەدەنە حۆریەکان، بە حۆریەکان دەڵێن فلانی کوڕی فلان هاتە ماڵەکەی خۆی. حۆریەکان دەڵێن ڕاست دەکەی؟ دەڵێن بەڵێ ڕاست دەکەی. چ خێزانی خۆت پێش ئەو وەختی چووبی بووبیتە حۆری لە بۆت و چ ئەو حۆریانەی دیکەش کە پێغەمبەر فەرمی صلی اللە علیە وسلم شەهیدەکان 72 حۆریان لۆ دادەنرێ، حەدیثی صحیحی پێغەمبەر صلی اللە علیە وسلم بەبێ شک و گومان و مانای ئەوە نیە خێزانی خۆت لە پێش چاوی زۆر ببی، حەدیثی صحیحی پێغەمبەر صلی اللە علیە وسلم هەر شەهیدێک 72 حۆری دەدرێتێ هەر موسڵمانێکش دوو حۆری دەدرێتێ حەسەب عەمەلی ئینسانیش خوای گەورە نیعمەتی دەداتێ و هەر حۆریەکش 70 خزمەتکاری لەگەرە ئەو خزمەتکارانەش لە دەورەی ئینسانی ولدان مخلدون دەڵێی لوئلوئن دەرێی مەرجانن وەک لە سورەتی الرحمن خوای گەورە باسی کردیە ئەوجا ئینسانەکان دەچنە ناو قەسرەکەی خۆیان یەکەم جار تەماشای دیواری دەکە پێغەمبەر فەرمی صلی اللە علیه وسلم تەماشای بەردەکانی دەکا، بەردەکانی حجره کە کاللؤلؤ، تەماشای تەپۆلکەکانی دەکا لە دەرەوە، تەماشای زەوی عەردەکەی کە هەمووی سەوزە سبحان اللە. ئەمن جارەکی لە لای دهۆکی چوومە ماڵی کابرایەکی، یەکەم جار بوو کاشی بینم ئاوی بە مندا بڕۆ، زۆرم پێ سەیر بوو. مەیلی کەس چێ بوو، گوتم وەڵای خۆ خوای گەورە باسەکە، پێغەمبەر باسەکە صلی اللە علیە وسلم، دەبی ئی بەهەشتێ چۆن بی ئەگەر ئەگەر هاتوو لە دنیایە شتێکی وانە هەبی. بەڕێزانم لە دنیای ئەگە عیلم بگەتەوە شتی جوان جوان دروست بکەی و حەزرەتی سولەیمان کاشێکی دروست بکە و لە بنەوی ئاو بڕۆ بەڵقیس لاقی خۆ هەر بکە وابزانی ئاوە دەبی عیلمی خوای گەورە دەبی دەبی خوای سبحانە وتعالی بەو مەلایکەتانە چی خەڵق کردووە دەبی چی خەڵق کردبی بە کون فەیەکونێک لە بۆ ئیماندارەکان هەندێکی زەردە و هەندێکی سوورە و پێغەمبەر فەرمی صلی الله علیه و سلم ئەنواعی ئەلوانە و کاتەک تەماشای سەقفی دەکەی سەقف ئەوەندە ڕووناکە سەقفی خانی پێغەمبەر فەرمی صلی اللە علیه و سلم ئەگەر خوا قوتی نەدا چاوی ئینسانی چاوی پێ هەڵنایە ناتوانێت تەماشا بکاتێ بەڵام چاوی ئینسانی بە شکلێک دروست دەکرێ حتی خوای گەورە بینی جل جلاله اللە اکبر ئەفەرمێ ئینسان دادەنیشی لەوێ چ دەڵێ چ دەڵێ ئینسان کە داخلی بەهەشت بوو دەڵێ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. سپاس بۆ خوای گەورە کە هیدایەتی دان لەبۆی خۆگە خوا هیدایەتی من نەدا بە بەخوای من هیچ هیدایەتی خۆم پێ نەدەدرا. ئاوجا دەنگێک دێ دانیشت حۆریەکان هاتن پێشوازیان لێکردن منداڵەکان خزمەتکارەکان. یاڕەبی ئەمن چ هاتم ئێرە لایەک تەماشەی دار و بارەکەی ئەکا تەماشەی وأکواب موضوعە ونمارق مصفوفە وزرابی مبثوثە بالیفە جوانەکان تەماشەی دار و بارەکەی نازانی تەماشەی چ بکا ئەو ئینسانە دەڵێ 40 ساری تەماشەی چاوی حۆریەکی بکا هێشتا لە تەماشەکردنی چاوی یەک حۆری خۆی تێر نابی. پێی دەڵێن ڕاوەستە وەرە تەماشای شتی دیکە بکە. ئەفەرمێ سبحان اللە کاتێک دەچێ سەر حەوزی خۆی پێی نا پێی خۆش نەبی سەر جێگایش دیکە پێی دەڵێن وەرە جارێ ڕاوەستە شتی دیکە ببینە با پیشانت دەین. ئەفەرمێ ندائێک دەنگێک لەلایەن خوای گەورە دێت بانگ دەکا فەرمێ تحیون ولا تموتون مردن مرد لەسەر شکلی بەرانێکی مردن دەکوژنەوە دەڵێن مردن مرد خەڵاس لۆی خوای گەورە فەرمی خلق الموت والحیاة مردنش خەڵقی خوای گەورە دەبی بمری مادام خەڵقە دەمری مردن و ژیان هەردووکیان خەڵقن حیات الى الابد لەوێ دەمینتەوە و ئەبیتە ئەبیتە خالدین فیها موت مردن دەمری خەڵاس ئینسان لەوێ نامری ئەوەندەیان کەیف خۆشە دەڵێن خوایە چونکە هیچ مەعنای تێدا نییە ئەگەر هەموو خۆشی هەبی و ئینسانش بمری لە دنیای کابراکەکە حەزکە هەموو شتی خۆش بی. دەرێ باشە ئەو ناخۆشی چیە لە دنیای کاکە لە دنیای چەند ژیانت خۆش بی یەکسەر ناخۆشی دێ زانی لۆ؟ لەبەرئەوەی خوای گەورە دنیای زۆر لۆ خۆش کردی یەعنی مردن لۆ چیە؟ یەعنی مردن مەعنای نامینی بەس ئەگەر ناخۆشی هاتە پێشت بەخۆت تەمەنای مردنێ دەکەی دەڵێ خوایە بە ئیمانەوە بمرم ئەوجا دارەکەی پێ دەڵێن طوبا ئەو طوبا قوماشێکی جوان دارە پەلکەکەی وچ قوماشێکی جوانە هەرچەند حەزکەی هەموو جارێ قوماشی زیاد لە خۆت وەرئاڵینی زۆر جوانە و مەسیرەی پێغەمبەر فەرمی صلی اللە علیه وسلم 100 ساڵی لە بن بڕۆی خەڵاس نابی لە کوێ ئەنواعی قوماش و ڕەنگت بوێ ئەو ڕەنگەی دەگۆڕی ئەوەی لەبەر خۆ دەکەی ئەوی دیکە دەگۆڕی و لا یفنی شبابهم قەت گەنجایەتیان ناڕوا ولا یبلی ثیابهم جلکشیان قەت کەون نابی بەڵام لە بۆ تام و خۆشی و تێنوش نابن ئەو ئاوانەش دەخۆنەوە ئەو ڕووبارانەی ئاویان دەخۆنەوە وەکو شیر و هەنجوین وانە تەنها لە بۆ لەززەت دەخۆنەوە وەک چۆن ئینسانەک هیچ تێنوی نەبی بەڵام شەربەتێکی بخواتەوە ئەفەرمێ ئەوجا بانگێکی دیکە دەدەنەوە جاری دەڵێن مەوعیدێکتان هەیە لەگەر خوای گەورە جل جلاله اللە. لەگەڵ کێ؟ موعد من مع الإله سبحانه وتعالى مع الرحمن مع الرحیم مع الملك مع الملك مع القدوس مع السلام مع المؤمن مع المهيمن مع العزيز الجبار المتكبر مەوعیدت هەیە لەگەڵ خوای گەورە بانگ دەکرێ وەرنە مەوعیدی خوای گەورە. ئەهلی بەهەشت کۆدەبنەوە لە مەیدانێک خەڵکی بەهەشت دەچی دەعوەتی خوای گەورە بن جل جلالە خوای گەورە پەیامێکیان پێ ڕادەگەینی دەزانن چیە؟ دەڵێ خوای گەورە بانگیان دەکا ئەی بەندەکانی من چتان دەوێ؟ ئەوانیش دەڵێن یا ربی الم تبیض وجوهنا خوایە دەموچاوت ساف و جوان کردینە هەموو شتێکت پێ داوین لە جەهەنەم ڕزگارت کردین لە گوناهەکانمان خۆش بووین نەجاتمان بوو لە دوژمنان لە کافران لە هەموو شتێکی چی دیکەمان لە تو دەوێ یا رب العالمین خوای گەورە فەرمی ئاخر شتێک ماوە. دەڵێن چیا فەرمی لە ئێوە ڕازی بووم شتێکی دیکەش ماوە پاش ڕەزامەندی دەڵێ چی دیکە هەموو مەخلوقاتەکان دەڵێن خوای گەورە بەس خۆمان پیشان دە سبحان الله خوای گەورە فەرمی ئەوەشتان پێ دەدەم ئەفەرمێ قال فيكشف الحجاب خوای گەورە حجاب لەسەر ڕووی خۆی لادەدا سبحان الله الله بەس بینە پێش چاوی خۆت ئەتوو بە دیتنی داک و بابی خۆت خۆشحاڵ دەبی لە مێژەت نەدیت بن کەسێکی خۆشەویست ئەدی ئەو خوای چەند ساڵە دەیپەرستی ئەو خوای هەموو مەخلوقاتی خەڵکی دەبێت چەندی جوان بێ خوای گەورە دەبێت چ نورێک بێ رب العالمین جل جلاله خوای گەورە ببینی جل جلاله فینظرون الیه تەماشای خوای گەورە دەکەن سبحان الله هەموو بەشەرەکان ئەوانی ئەهلی بەهەشتن فوالله ما أعطاهم الله شيئا أحب إليهم ولا أقر لأعينهم من, من النظر إلى وجهه الكريم جل جلاله والله هەرچی لە بەهەشت بینیویانە هەرچی لە شەهوات و لە خۆشی بینیویانە هیچ شتێک تامیان بەبیر نامینی لەبەر دیتنی خوای رب العالمین لە کەیف خۆشی ئەوەی یاڕەبی خوایە چاوەکانمان چاوەکانمان بە قسمەتیان بی تۆ ببینن یا ارحم الراحمین یاڕەبی خوایە گیان ئەو بەهەشتەمان بە قسمەت کەی بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت لە کۆتاییدا هەندێک دوعا دەکەین و کۆتایی بە محاضەرەی خۆمان دینون دەڵێن الحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد لا اله الا الله العظیم لا اله الا الله الحلیم لا اله الا الله رب السماوات ورب العرش العظیم اللهم يا رحمن يا رحيم يا كريم. یا ودود یا عفو یا غفارا للذنوب یا من ترى مكاننا وتسمع مكاننا یا من قلت وقولك الحق ادعوني استجب لكم اللهم استجب دعاءنا اللهم استجب دعاءنا اللهم استجب دعاءنا. ئەی ئەو خوای فەرمووتە دوعای بکەن قبوڵی دەکەم وەعدی داوە وەعدی حەقە خوایە دوعاکانمان قبوڵ بکەی خوایە خۆت فەرمووتە وإذا سألك عبادی عنی فإنی قریب من نزیکم خوایە گیان ئەی نزیک ئەی خوای قریب یا قریب یا مجیب یا ارحم الراحمین دوعاکانمان لێ قبوڵ بکەی بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت خوایە گیان لە سەخاوەتی تو ناوەشێتەوە ساحێبی ئەو بەهەشتە بی ساحێبی ئەو هەموو مەلائیکەتانە بی ساحێبی ئەو هەموو مەخلوقاتە بی هێندەی بێ منەت بی لە ئێمە هێندەی بێ نیاز بی لە ئێمە خوایە لە تو ناوەشێتەوە کە عەفومان نەکەی خوایە عەفومان کەی بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت. خوایە گیان ئەگەر دەرەوزەکەرێک بێتە دەرگای مە دەستی ناگێڕینەوە بە ئیزنی تو یا رب العالمین. خوایە گیان ئەگەر فەقیریش بین حەز دەکەین یارمەتی خەڵکی بدەین خوایە گیان ئێمە هیچ نین لە چاو لێخۆشبوونی تو لە چاو سەخاوەتی تۆ خوایە گیان تۆ دەوڵەمەندێکی سەخی یا ارحم الراحمین خوایە دوعاکانمان قبوڵ کەی خوایە مرادی دڵی هەموو لایەک حاسڵ کەی بەخێر خوایە بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت مرادی دڵی سەفی شەشەکانمان حازر کەی کوردستانمان ئاوەدان کەی هەموو لایەکمان بپارێزی یاڕەبی خودایە شیفای نەخۆشەکانمان بدەی یا ارحم الراحمین لێت ئەپاڕێین دەڵێن اللهم ارزقنا النظر الی وجهک الکریم لایەق نینە خوایە گیان بەڵام یاڕەبی دیتنی خۆتمان بە قسمەت کەی یا ارحم الراحمین لێ ڕازی بوونی خۆتمان بە قسمەت کەی یا ارحم الراحمین چوونە ناو بەهەشتمان بە قسمەت کەی یا رب العالمین فیردەوسی ئەعلامان بە قسمەت کەی یا رب العالمین لە ماڵە ئەبەدیەکەی خۆمان بە ئیسراحەت الحمدللە بڵێین یا ارحم الراحمین خوایە هاوار بکەین بە دەستی ڕاست عەمەلەکانمان وەرگرینەوە سجلی خۆمان ببرێن خوایە گیان بڵێن ها ام اقرءوا کتابیە بڵێن خەڵکینە وەرن کتابەکەم بخوینەوە زۆر سەرکەوتوو بووم الحمدللە یا ربی خوایە بۆ خاتری عەزەمەتی خۆت ئێمە دەڵێین انا نشهد بانک انت الله الواحد الاحد الفرد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. شاهێدین لەسەر وەحدانیەتی تو، شاهێدین لەسەر تا وەحدانیەتی تو، شاهێدین لەسەر ئەوەی تۆ تاکی، شاهێدین لەسەر تۆ واحد الاحدی، شاهێدین لەسەر ئەوەی دەوڵەمەندی، شاهێدی شاهێدیت لۆ دەن کە ئەتۆ لایەقی پەرستنی، ئەو سەرەی خۆمان تەنها بۆ تۆ لەسەر زەوی دادەنێین دەڵێن سبحان ربی الاعلی. سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی خوایە گیان چۆن ئەو ناوچاوانە نەدەگێڕێ کە دەڵێن سبحان ربی الاعلی خوایە گیان شەرم دەکەین سەر بەرز کەینەوە لە بەرامبەر تۆ بەڵام یا رب العالمین لە دەسەڵاتی تو ناوەشێتەوە وە لە ڕەحمی تو ناوەشێتەوە کەس لە تۆ بەڕەحمتر نییە یا ارحم الراحمین یا ربی ئەی خودای بەڕەحم ڕزقمان پێ ڕزقی حەڵاڵمان پێ بەخشی ئیمانی کاملمان پێ بەخشی خوایە گیان. خوایە گیان وەکو شەوی ڕابردوو لێت ئەپاڕێینەوە دەڵێین یا ارحم الراحمین یا اکرم الاکرمین دڵەکانمان هەموو دەرگاکانی دڵمان قەپات کەی تەنها دەرگای خۆت بێڵیتەوە کە خۆشەویستی توی تێدایە رب العالمین یا ربی خوا و دڵانە بکەیتە ئەمانەتی خۆت خوایە گیان دڵەکانی ئێمە ئەمانەتی تۆ بێ خوایە دڵەکانی منداڵەکانمان ئەمانەتی تۆ بێ دڵی برا و خوشکەکانمان ئەمانەتی تۆ بێ خوایە خۆشەویستی شەهەوات خۆشەویستی شەیتان خۆشەویستی خراپە لێی بینیتە دەرێ یا ارحم الراحمین خوایە هاتوینەتە ماڵی تۆ لەو شەوە موبارەکە یا اله العالمین یا ارحم الراحمین یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک خوایە گیان دڵەکان بەدەستی تۆن خوایە گۆڕانکاریان بەسەردا دێ خوایە ئەوەی دڵیان خراپە دڵی چاک بکەی دڵی ئێمەش لەسەر چاکە ثابت بکەی یا ارحم الراحمین. اللهم انا نعوذ بک من منکرات الاخلاق اللهم انا نعوذ بک من الهم والحزن ومن العجز والکسل ومن الجبن والبخل ومن غلبة الدین وقهر الرجال خوایە گیان ئێمە گوناهبارین و هاتین شەکوای حاڵی خۆمان بینینە لای تۆ چۆن پێغەمبەرە جوانەکەت حەزرەتی یونس لە ناو زگی حوتت هێنا دەرێ بە یەک دوعا ئێمەش دوعای ئەو پێغەمبەرە دووبارە دەکەین و دەڵێین لا اله الا انت سبحانک انا کنا ظالمین لا اله الا انت سبحانک انا کنا ظالمین لا اله الا انت سبحانک. انا کنا من الظالمین یاڕەبی خوایە غەدرمان لە خۆمان کرد غەدرمان لە نەفسی خۆمان کرد زوڵمان لە خۆمان کردووە یاڕەبی خودا داوای ڕەحمەتی تۆ دەکەین اللهم انک عفو تحب العفو فاعف عنا اللهم انا نسألک من خیر ما سألک منه نبیک محمد صلی الله علیه وسلم اللهم انا نعوذ بک من شر ما استعاذ منه نبیک محمد صلی اللە علیه وسلم اللهم انت المستعان اللهم انت المغیث یا غیاث المستغیثین یا غیاث المستغیثین یا ربی خوایە بۆ خاتری عەزەمەتی گەورەی خۆت ئەوانەی کە ئێمە خۆشمان دەوێن خوایە گیان ئێ خوایە گیان ئەمە بێ ئەوەی بتبینین ئەتومان خۆشویستە یا رب العالمین خوایە گیان ئەتوو ئەمە دەبینی ئەمەت خۆش بوێ یا ارحم الراحمین خوایە ئەوانەی لە هەر جێگایەک لە هەر ڕێگایەک ڕێگای تۆیان گرتووە بە سیلاحی خۆیان بە مەرگی خۆیان بە دەستی خۆیان بە ڕوحی خۆیان بە ئەولادی خۆیان بە منداڵی خۆیان بە ژنی زەعیفیان بە منداڵی بێ دەسەڵاتیان بە منداڵی ناوزگی دایکیان دیفاع لە کەلیمەی لا اله الا اللە دەکەن یارمەتیان دەی یا ارحم الراحمین بەهانایان بێ یا ارحم الراحمین دوژمنیان بەسەر زاڵ نەکەی یا ارحم الراحمین منداڵی ناوزگی دایکیشیان مجاهیدە بۆ تۆ یا رب العالمین لەبەر خاتری عیبادەتی ئەوان ڕەحم بە ئێمەش بکەی خوایە بارانی ڕەحمەتمان بۆ بارێنی خوایە بەرەکەتی خۆتمان بەسەردا بارێنی خاک و وڵات و شارمان بپارێزی یاڕەبی خوایە موسڵمانان حاکمیان بۆ پەیدا کەیتەوە حاکمی عادلیان بۆ پەیدا کەیتەوە لە هەموو دنیا بە بێ شوان نەبن یا رب العالمین لە هەر جێگایەک تائیفەیەک هەی دیفاع لە دینی تۆ بکە یا ارحم الراحمین قسمەتمان لەو تائیفەیە بکەوی یا ارحم الراحمین بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت ئەگەر حیسابی منداڵی ناو زگی دایکیش بۆ ئێمە بکەی حیسابی یەتیمەکانمان بۆ بکەی حیسابی گچکۆکەکانمان بۆ بکەی حیسابی ئەوانەمان بۆ بکەی لەناو غوباری سارۆخەکان دەگریێن بە دەنگی گچکۆکە و ناسکۆکە دەڵێن اللە اکبر خوایە تۆ گەورەی دەزانن خوا گەورەیە دەزانن خوا لەوانە گەورەترە کە زوڵمیان لێ دەکا دەزانن خوا لە هەموو کەسێک گەورەترە یا رب العالمین خوایە ئەوانەی مەزڵومن یا رب العالمین بە هانایان بێی خوایە هیچمان پێ ناکرێ لا حول ولا قوة الا بالله بۆ تۆ بۆ تۆ دەپاڕێینەوە یا رب العالمین لەبەر تۆ دەپاڕێنەوە، ئەتوو سامع الاصواتی، ئەتوو هەموویان دەبینی، ئەتوو شوێنەکانیان پێ دەزانی، هیچمان لەدەست نایە یا رب العالمین تەنها دوعایە، خوایە بە دوعاکانمان بەشدار بین لە خێرە گەورەکەیان یا ارحم الراحمین، خوایە ڕەحم کەی بە هەژاران، خوایە ڕەحم کەی بەوانەی شەرم دەکەن داوا لە کەس بکەن ئێوارە نانیان نیە بخۆن، خوایە شەرم دەکەن ڕۆژی جەژن دەرگە لەسەر خۆیان قەپات دەکەن دەڵێن حسبنا اللە ونعم الوکیل فرمێسک بەسەر ڕوومەتەکانیان دادێ لە بێ دەسەڵاتی خۆیان بەڵام دەڵێن حسبنا اللە ونعم الوکیل مناڵە یەتیمەکان مناڵە بێ باوکەکان مناڵە بێ نازەکان مناڵە مهاجرەکان مناڵە لێقەوماوەکان مناڵە بزربووەکان ئەوانەی ون بوون خوایە بیانگێڕیتەوە ئەوانەی لە کونجی زیندانەکان لە بن دەستی زۆرداران و زاڵمان دەڵێن حسبنا اللە لە سجنە ئینفرادیەکاندان بە هاواریان بێ یا رب العالمین خۆت ئەو کونج و زیندانانە دەبینی ئێمە نایبینین یا رب العالمین ئەوانیان شاردۆتەوە یا رب العالمین لە هەموو وڵاتان یا ربی خوایە بەهانایان بێ بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت خوایە خۆت فەرمووتە بە پێغەمبەرەکەت لە حەدیثی قودسی یا ابن آدم ئەی بەشەر لو بلغت ذنوبک عنان السماء ثم استغفرتنی لغفرت لک ئەگەر گوناهەکانت بگەتە شاپەڕی ئاسمان داوای لێخۆشبوونم لێکەی لێت خۆشەبم یارەبی خوا ها ئێمە هاتوین داوای لێخۆشبوونت لێ دەکەین خوایە داوای لێخۆشبوونت لێ دەکەین خوایە لێمان خۆشبی خوایە لێمان خۆشبی خوایە بە مەرحەمەتی خۆت خوایە بە ڕەحمی خۆت خوایە بە عەفوی خۆت خوایە بە عەفوی خۆت خوایە بە عەفوی خۆت خوایە گیان بۆی نەبێتە بێئەدەبی چی دیکە هاوار ناکەین بەڵام لە دڵی خۆمان پێت دەڵێین خوایە گیان خۆشمان دەوێی وەکو ئەو پیاو ساڵحەی فەرمووی قەسەم بەخوای بمبەنە جەهەنەمیش لە جەهەنەم هاوار دەکەم خوای گەورەم خۆش دەوێ و بەس تەنها تۆمان خۆش دەوێ سبحان ربی الاعلی سبحان ربی العظیم اللهم انا نسألک حبک وحب من یحبک وحب عمل یقربنا الیک اللهم اجعلنا من احبائک. خوایە لە خۆشەویستانی خۆم دابنێی. خوایە گیان اللهم انا نعوذ بک من زوال نعمتک و تحول عافیتک و جمیع سخطک. خۆت فەرمووتە یحبهم و یحبونه، ئەتۆ ئێمەت خۆشویستە ئەو جامەتومان خۆشویستیە. خوایە لەسەر خۆشەویستی بەردەوام بین، خوایە لەسەر خۆشەویستی تۆ بەردەوام بین. خوایە ئەو دڵانە خۆشەویستی هیچ شتێک وای لێ نەکە خۆشەویستی تۆمان لێ بستێنی یا رب العالمین. یا ربی خوا بەردەواممان کەی، خوایە بەردەواممان کەی، خوایە لە تەوبەکاران بین، خوایە لە تەوبەکاران بین، خوایە لە مستغفرینی ئەسحار بین، خوایە لەوانە بین نیوەشەوان فرمێسک بۆ تۆ دەڕێژن یا رب العالمین، دڵیان بۆ تۆ، دڵیان بۆ تۆ خاشعە، دڵیان بۆ تۆ خاضعە، چاویان بە فرمێسکە، دڵیان خاشعە، دوعاکانیان قبوڵ دەبن، خوایە دوعاکانمان قبوڵ کەی، انک عفو تحب العفو فاعف عنا، خوایە سیلاحی دوعامان پێ بەخشی، خوایە سیلاحی دوعامان پێ بەخشی، خۆت خودای مەی و کەسی دیکە خودای من نیە، غەیری تۆ ناپەرستم یا رب العالمین، لا اله الا انت، لا اله الا انت، اللهم یا اللە یا رحمان یا رحیم یا ملک یا قدوس یا سلام یا مومن یا مهیمن یا معز یا جبار یا متکبر، یا ربی خودا دوعاکانمان قبوڵ کەی یا ارحم الراحمین. وصلى الله على حبيبنا محمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.